مەبەستی لە ڕێکخستن چییە؟ هەموومان کە خانوویەکی تازە ئەکڕین یان شوێنێکە چی دۆزیتەوە، کەسمان هەیە یەکسەر بچێتە ناوی بڵێ تەواو شتەکانە بەمە ناوی دانیشی، چی بۆ ژووری نووستن بکڕم، چی بۆ ژووری مەطبەخەکە، چۆنی مەطبەخەکە، چ ڕەنگەکەی چۆنی بێت، دیوارەکان چی بێت چی نەبێت. یعنی تۆ فایلێک، تۆ قاینەیەکەکەی بۆ خۆت لە ماڵەوە، قاینەیەکەکەی لە ماڵەوە بۆ خۆت، بۆ ژووری مەطبەخەکە، بۆ ژووری مەطبەخ، بۆ ژووری دانیشتنت، بۆ ژووری نووستنت، بۆ هەموو شتەکان، حتا بۆ تەوالێتەکەت، بۆ حەمامەکە. کە تۆ ئەم قایمەیەت کرد، ئەمجا وردە وردە دەزەکەی بە جێبەجێکردنی مەطبەخ ئاوایی لەمایان تاو بوو، لەوان تاو بوو، لەوان تاو بوو. بەڵام ئەگەر ئەمانەت نەکرد، پیاوەکە هەڵساوتی وردە دێ باشتەکان لە فلان شوێن زۆر هەرزانە با هەمووی بکڕی، یەک کۆمەڵ شتی هێنا ژوورەکەوە، چووی مەطبەخەکەی هێنا، هەر لەوێ داینا، ژووری نووسنەکەیشی هێنا. باشە کە تۆ خۆت کرد بە ماڵەکەی چییە بی؟ ها؟ فەوزایە. یعنی هەتا وات لێیە، وات لێ ئەشنۆ دەشکێ نازانی لە کوێوە دەست پێ بکەیت، لە کامیانەوە. بۆ چونکە شتەکان ئەمنەکە بە ئاڵۆزی کراوە، هەمووی تێکەڵ و پێکەڵ. بەس وەکو ئەوەی کە یەکەم کەڕەتیان کە دانیشتی مەطبەخەکە مەبوو، لە پێشا دەستت کرد بە مەطبەخ تەواو بوو، ئینجا ژووری نووستن، ئینجا ژوورەکەی کە، ئینجا ژوورەکەی کە، سەیرەکەی زۆر بە باشی هەموو ئیشەکانت کرد. وەرە ژووری نووستنەکە، باسی ژووری نووستن دەکەم. ئەگەر جلەکانی کە ڕۆژانە لەبەریەکەی، پێوەچی بۆ بازاڕ یا پێوەچی بۆ دەرەوە یا بۆ دایرە یا بۆ هەر شوێنێک ئەمانە، هاتی تۆ ماڵەوە فڕێتە بیجامەکە دەبەر، خاولی خۆتی پێشتۆ لەوانەیە، نازانم چی کتێبەکان لە بڵاو کردوتەوانێ. کە یتە ژوورێکی نووستنتەوە فەوزایەکە، یعنی عینی شت فەوزایەکە، یعنی سەرلێتێگانێکە، جاری وایە تاقەتە نییە خۆشی کۆی بکەیتەوە. ڕوویاوە چەند جارێک ڕوویاوە لە تەلەڤیزیۆنە پیشانیاوە. ئەو تەلەبانەی کە لە جامیعە خوێنن، بەعزە بینایەکەی لە هۆڵندا پێوترێت، ئەمە بەس بۆ وەکو قسمی داخلی شەو کالێریش هەیە، بەس لەوێ لە خوان بەکرێگرن هەرچەند ناوی باوەڕکە تەلەڤیزیۆن پیشانی ئەیات، جاری وا ژوورەکان، یعنی بەس ئەو تەلەبەی خۆی ئەزانێت چاکەتەکەی لەکوێ داناوە، هەر ئەو تەلەبەی خۆی ئەزانێت شتەکانی، یعنی یەک فەوزایە لەو ماڵانەیە، لە مەطبەخەوە، لە نازانم چیەوە، حتی جارێ مەطبەخەکەی پیشان ناوە کە ڕووی کردووە، سەلاجەکە کە ڕووی کردووە. یعنی ئەمە چییە؟ لەبەرەوەی کە ڕێخستنێک نەبووە لە شتەکانیا. ئەمڕۆ کە هاتووە سەیری سەلاجەکە بکات، شتەکانی کەس بەسەر چوو بێنێتە دەریا، شتێک پێویستی نییە فڕێ با، یا شتێک کە پێویستێتی بیکاتەوە ناوی، ئەو کاتە هەموو شتەکانە بینی. بەڵام یەک فەوزای دروست کردووە، ئەسڵەن تەلەبەکە سەری لە خۆشی تێگاو لەوەش کە یەک بەکرێیەگرن، یەک کە ماڵەکەی بۆ پاکاتەوە. جا بێمەوە سەر ڕێخستن لە ئۆتیزمە. سێشمان زۆر مهمە، ڕێخستن لە شوێن، ڕێخستن لە شوێن، ڕێخستن لە کات، ڕێخستن لە چالاکیەکان. ئەو شوێنەی کە ئۆتیزمێک کاری تیاکە، ڕەنگی دیوارەکان زۆر بۆ ئەو جیاوازە، ئەو فەرشەی کە دایەخەین زۆر جیاوازە، شوێنی ئەو دۆڵابانەی کە کەشتەکانی تیادانی بۆ ئەو جیاوازە، شوێنەکە لە بازاڕ و نزیک بێ لە جادەیەکەوە، دەنگە دەنگی سەیارە هەر زۆر جیاوازە. یعنی هەموو شتەکانە بێ وا بکەین کە دوور بێت لەوەی کە لەگەڵ ژوورێکی کە فەرقی هەبێت. بۆ چونکە باسی وروژێنەرەکانمان کرد، لەبەرەوە هەموو شتەکانی کە ئەگەر تۆ ژوورەکەت بۆ ڕێک نەخست، هەمووی ئەچێتە مێشکێ و بێتاقەتێکە، لەبەرەوە هیچت نەکردووە. لەبەرەوە شوێن زۆر مهمە بە نیسبەت مناڵی ئۆتیزمەوانێ، ڕەنگی دیوارەکەت، فەرشەکە، مادەکانی بەکارێنی، دۆڵابەکانی بەکارێنی، شوێنەکانی کە جیایەکەیتەوە، هەمووی زۆر زۆر گرنگە کە بە جۆرەی چی بێ، بە جۆرەی پێویستی ئەو مناڵە بێت. یعنی تەسەور کە من لە شوێنێکا بینیومە لێرە، لە شوێنێکا بینیومە. ڕەنگی دیوارەکەی کە لیژنەکە تیا دانیشتبوو ڕەنگێکی سوور، یانی باوەڕکە تۆ کە بەم هینەی خۆتەوە ڕقە لێ بوو، یانی ئەوەنە ڕەنگەکە ئیزعاج بوو. ئێ باشە تۆ مناڵێک لەوانە چۆن دا ئەنیت کە 20 کە بە درێژایی ڕۆژەکە داوناوە ئەو ڕەنگە زەقە لە تاسی لە مێشکی ئەکات. لەبەرو داوام وەی کە ئێوە لەم سنتەرانە ئیشەکەن بتوانن ئەو شوێنەی کە بۆ مناڵەکەی دانێن ڕەنگێکی زۆر لە ماک نەبێت دیوارەکان، چکە بەشتی لە ماک زۆر بێتاقە دەبن، ڕەنگێک نەبێت، محاولەکەن ڕەنگی کاڵ زۆر گرنگە بۆوان، شینی کاڵ، سەوزی کاڵ، زەردی کاڵ، ئەمانە بۆ ئەوان زۆر زۆر دڵخۆشکەرە بۆیان، زۆر چێژی لێ وەرەگرن، یان ئەوە لێ بێتاقەتیان بکات. هەتا من دراسەی مجموعەی ڕسمی مناڵم کرد، ئەگەر ئاخر ڕۆژ مەجالم بوو شانتانێ چوومە مەکتەبێکەوە، لە مەکتەبەکان دەرس خانوم پێکردن، خۆم خانووەکەم بۆ کردبوو، وتم خانووەکە تەواو کەن، چی تێکەن چی تێناکەن. باوەڕەکەن لە 12 تەلەبە لە 13 تەلەبە یەک تەلەبەیان تیانە بوو ڕەنگێکی تۆخ تۆخ بەکاربێنێ. ئیتر ئایا ڕێکەوت ئەو کاتەوا بوو یا چی، هەمووی ڕەنگی کاڵ. ئەنجا هاتم لە ئینتەرنێتەوانێ مجموعەیە فەنانی کەم دۆزیەوانێ، هەمویانم هێنا کە سێم کرد عینە شت، ئەوانیش ڕەنگی کاڵیان بەکارهێنا بوو. مجموعەیە تەلەبەی کەم لەلایە لە قەڵەم، لە قەڵەم لە پاندان یەک شتی کە بەکار نەهێنا، ئەسڵەن هەرچی بۆیە بێ بەکاری نەهێنا، هەرچی بۆیە بێ بەکاری نەهێنا. لەبەرەوە زیاتر حەزیان لە ڕەنگی کاڵ، زۆر زۆر ڕەنگی کاڵ. ئیتر وایە، ئیتر نازانم یعنی شتەکە ئەوەیە کە پێی مرتاحە بن و تەواو بووان خۆشە. بەڵام من بێم لە ژوورێکا کە ئۆتیزم و کردوومە بە پۆلی ئۆتیزم، یەک ڕەنگی شینی تۆخم دانا، دیوارەکەی بەرامبەری سوورێکی تۆخم دانا، وەڵامە جوانە، فەرشەکەش تخوا با شینێکی تۆخ بێت، چیت کرد؟ یعنی هیچمان نەکرد. بەڵێ؟ لای ئێمە عادەتەن ئەبێ ژووری مناڵ ڕەنگاوڕەنگی زۆر تیابێ و زەق و سە زۆربەی ڕەوزە و حەزانەکان سەیرکەی شوێنی مناڵی ئاسایش زۆربەی کات پەردەکان ڕەنگاوڕەنگن، فەرشەکان ڕەنگاوڕەنگن، کە ئەچیتە ژوورەوە فعلا فەوزایەکی زۆر زۆرە. ئەمە بە حساب بۆ مناڵ کراوە، یعنی بیر لەوە ناکاتەوە کە ئەم مناڵە مێشکی پێویستی بە هادبوونەوە هەیە. ئەگەر مناڵەکە خۆی ئەوە هەڵبژێرێت، ڕێگەی پێ بێ خۆی فەرشەکە هەڵبژێرێ یا پەردەکە هەڵبژێرێت، بێگومان ڕەنگێکی هادتر هەڵبژێرێت، کاڵتر هەڵبژێرێت، یان زۆر قەرەباڵغ نەبێت. ڕەنگە ئەفلام کارتۆنی تیابێ، شتێکی تیابێ کە خۆی حەزی لێکا، بەس هەر ئەوە نییە کە گەورەیەک بووی دیاری بکات. وەڵای خوشکی باش، من یەک شتت پێ بڵێم، باوەڕکە ئەو کەسەی کە ئەوەی کردووە هەرچی پرسیار بێ بە کەسی نەکردووە و خۆی بە زەوقی خۆی کردوێتی، ئیتر نە قیمەتێ بۆ مناڵە دانێ، نە قیمەتێ بۆ کەسیش کە لەوانەیە کەسیش کەی تیابێ هەر لە ستافەکەیە ڕقی لەو ڕەنگانە بێت ڕێ ئەکەوێت. یعنی ئێستا لەوێ ئێمە چی ئەکەین ئەگەر بمانێ ڕەنگی ژوورەکان بگۆڕین، بە هەموو یەک بە یەک بە هەموو تەلەبەکان ئەڵێین چ ڕەنگێک بۆ ئەم دیوارە بکەین، هەمویان بڕیار لەسەر ڕەنگەکەی کایان ئینجا چینەوە ڕەنگەکەی. ئەجنا کەس نییە هەلە خۆی بێت فڵچەکە گرێ بەدەستێ و دەستکا بە بۆیاقکردن، شتی وا نییە. کورسیەکانی کە لەسەری دانیشن ئەبێ بە خۆیان اختیاری بکەن، مێزەکەی کە لەسەری دانیشن، یعنی هەموو شتێک، دیوارەکە، تەلەفیزیۆنەکە، بەرزیەکەی، نزمیەکەی. تۆ کە ئەمانەت کرد، یعنی وات لەو کرد، جەوێکت بۆ دروست کرد کە جەو لێ بگرێت، جەوێکت بۆ دروست کرد کە بێتاقەتی نەکرد، جەوێکت بۆ دروست کرد کە لە ژوورەکەی خۆی کە تیا ئەنوێت لەو ژوورە دانیشێت. بەڵام ئەگەر ئەمە نەبوو، فەوزایەکت بۆ دروست کردووە و لە یەکتر تێناکەن. لەبەرەوە شوێن زۆر گرنگە بە نیسبەت مناڵەوە. یعنی من لە سەنتەرێک بووم لێرە، بەبێ ئەوەی گوێ بەنە ئەو مناڵانە، بەبێ ئەوەی گوێ بەنە ئەو مناڵانە لەو سەنتەرێک کاکە ڕەحمان وانە، کابرایەک هاتبوو ئەم مەکینەیەکی دانابوو، تەقەتەقێک ئەمەی نازم کرد، شتی داوتی بە ئەرزەکەیە، بینای دروست دەکرد. ڕەحمەتی لێ باوەڕکە کە تۆ لە ژوورەکەیا بووی بەم ساغیەوە، من ئەمە کەی بوو بینم؟ وازم 2014 بوو نازم چ. یعنی ئەو کەسێک ئەی کێشکێ بەسەرتا، ئەی باشە ئەو مناڵە فەقیری کە تۆی ناوتە لە سەنتەرەکەیە ئەدوێ شتی فێرکەی، دوورە لە زەوزای جادە و. ئۆڕلێیان و قەڵەباڵغی و ناوبازاڕ و شوێنێکە تا بڵێی گونجاو بۆ مناڵی ئۆتیزم. یعنی شوێنێکە کە ئەتوانم بڵێم مناڵ ئالێرەوە ئەتوانێت هەنگاو بنێت، تکلەکەوێتەوە سەر ستافەکە، کەوێتەوە سەر کەسەکانی کە خزمەتی مناڵەکە. ئەجینا شوێنەکە شوێنێکە تا بڵێی چاکە، بەس چەند گۆڕانکاریەکە بێ لە پۆلەکان بکرێت، ئەویش ئەکرێ ئیشەڵا. مەبەستم وەیە ئەمە خاڵی یەکەمێتی، شوێن گرنگە بە نیسبەت مناڵی ئۆتیزموانێ. داوا ئەگەر کەسێک لە ڕەفیقەکانتان هات وتی بە حکمی تۆزێ خۆی بین کردی بە ئەم دیوارەکەی، نەخێر دایبنەوە کاکە، نابێت دیوارەکەی لەبەر ئەم مناڵێکە منی تۆ خزمەتیەکەنی، مناڵێکە منی تۆ پێیەکەنی، ئەو ڕەنگە بۆی باش نییە، ئەم ڕەنگە بۆی باش نییە. یا تۆ هاتی نیوەی دیوارەکە و بە کاشی کرد و کاشیەکی لەما چیت کردووە، وەرە تێکی بەرەوە، بڵێ با کاکە ئەم مناڵە بەو لەما لای ناخۆشە، باشتری چیکە بکەین. یعنی هیچ قورس نییە ئەمانە. لەبەرەوە ئەگەر نەتکرد، ئەگەر تو وڵا کاکە من دەسەڵاتم نییە و ناتوانم، فلان کەس تازە وای کردووە، نا، ئەی کاتۆ فلان کەس بۆ مناڵانی هێناوتەم سنتەرەوە بە تۆڵێ وەرە خزمەتیان کە، بە تۆڵێ وەرە پێیان بگەێنە، کەواتە هیچ جاریش کە ژێڵێمەوە. لەبەر شوێن زۆر زۆر گرنگە، زۆر گرنگە. لێمە سەر ڕێکخستن لە کات. ئەو شوێنە لە شوێنەکە شوێنی تایبەت بە خۆی، شوێنی چالاکیەکە، شوێنی کەرەسەکە. ئەمجا لە کولی شوێنێکە ئەبێ مناڵەکە بزانێت شوێنی تایبەتی خۆی. لەن ئەگەر شتێکتان پێ بڵێم، لەوانەیە من ئەگەر خۆم نەمبینایە هەموو ڕاست بوو. هۆڵێکی ئاوا گەورەیە، هۆڵێکی ئاوا گەورەیە، دانا دەرسی ڕسمی تیا بڵێمەوە بە خانەیەک لە خانەکانی کە تایبەتە بە ئۆتیزم، چوار کەسم هەبوو. کورسیەکان ئەوە چۆن ئێستا و کورسیە لەو سوچا دانراوە، ئەوانە لەوێ دانراوە، ئاواییە لە ژوورەکە، چکە شوێنی هۆڵەکە بەکریان گرتبوو لەکێ؟ لە شوێنی پیرەکان ئەمان بەکریان گرتبوو. تەسەور کە مێزەکانیش هەڵچنرابوو لەسەر یەک. ئێمە بۆیە چیان کردا؟ بەیانیان کە هاتن لە کاتی دەرسەکەیە مێزەکان دەستێنە دایاننا، کولیەکی بۆ خۆی، کورسیەکەی هێنا. باوەڕکە یەک ساڵ زیاتر من دەرسم وتەوە بەوانە، خواخوان بوو ئەو چوار کەسە کە کاتێ مێزەکە دەزێنێ و کاتێ کورسیەکە دەزێنێ یەکێکیان لە شوێنچکە دابیشتە. یعنی ئەو ناوەکە بە ئەرزەکە نووسراوە، مێزەکەی ئێنای خستەوە جێگاکەی، کورسیەکە و دانیشت. یعنی خواخوان بۆی ئەمڕۆ لێرە دانیشتووە، هەفتەکەی کە لێرە دانیشتووە، شتیوانە گۆڕانێک نەبوو. لەبەرەوە بۆ؟ چونکە ئەم کەسە هەستەکە ئەمە جێی خۆیەتی، ئیتر خۆ جێگاکە لیشی نەنووسراوە بۆ قالەیە، ئەمە بۆ نازانم چیە، شتیوانە. ڕێک مێزەکەی هێناودایانە و بەخۆی لەسەری دانیشت یەک ساڵی تەواو. جا لەبەر ئەوە ئێوش وەکو سەنتەرەکان، وەکو کەسانی کە لەگەڵ مانایشکەن، شوێنی تایبەت بە خۆی بە مناڵەکە زۆر گرنگە. یعنی هیچی تیان نییە، تێناچێ ئەگەر تۆ ئەم مێزەی کە مناڵەکانی لەسەردانی با ناوەکەی لەسەر بنووسرێت، با ناوەکەی لەسەر بنووسرێت، با مناڵەکە ئەگەر پێی خۆشە هەموو ڕۆژێ لێرە دانیشێت با دابنیشێت. یعنی کێشە هەیە ئەگەر مناڵە هەموو ڕۆژ لێرە دانیشێت؟ کێشە هەیە. من لە ماڵەوە کە نانە خۆم لە مەتبەخەکەیە، ئەگەر لە جێگاکەی خۆم چمە شوێنی چیکە، هەر خێزانەکەم پێمەڵێ، ئەڵێ باشە بڕۆ بۆ لێ دانیشتوو، بۆ ناشتووە جێگاکەی خۆت؟ عەیبیش نییە. ئەی تۆ تازە بۆ جێگەیانی بوو. یعنی با ئێمە فێری ئەوە بین کە ئەمە جێگەی فڵان تەلەبەتە، با مناڵەکە لێ دابنیشێ، مەیگۆڕە. بەس ئەگەر تۆ مناڵەکە لەبەر مناڵەکەی کە چونکە لەبەر حەزەکە لێ دانیشێ مێزەکەی پێنا لێرە دابنا، شتیوانی تووڕەیەکەی جنێوەیە، ئەگری دەقە ئاوێت، لەوانەیە تفیشی لێ بکات. بۆ؟ چکە لەبەر جێگاکەی گۆڕ بۆ گۆڕ. ئەی سەبەبەکە چی بوو گۆڕ؟ لەبەرەوە داوا ئەکەم شوێنی تایبەت بە خۆیان زۆر گرنگە. هەر زۆر چاک، هەر زۆر چاک، بەڵام ئەوە کە ڕاهات تەواوی. لەبەرەوە بتوانن هیچ شتێکی تیا نییە. ئەوە نیە بڵێ وەڵای تر تەواو کاکە ئەمە شتێکی زۆر غەڵەتە، من ڕۆژە بۆ مناڵەکەش بۆچی دانەنیشت؟ بۆچی دانیشت؟ کە مناڵەکە بە ئیسراحەت لە جێی خۆی دانیشت بە جوانی و تەسیری بۆ کەسی کە نەبوو، چ غەڵەتێکە؟ فەرموو. هەر ژوورە بە پێی ئەو ستافی کە تیایەتی هەیە ناوی لەسەر کورسی و لەسەر کورسیەکان هەیە، ڕستەکەی داناوە، هەیە شوێنەکە تایبەت بە خۆی، مناڵەکە ئەوە ئەو شتە دووبارە بێتەوە بە عادەت. جیاوازە. چەند؟ دەستان خۆش. من دەستخۆشیتان.